بەڵێ خۆشەویستان، هەر یەکێک لە ئێمە بە جۆرێک لە جۆرەکان لە ئیش و کارێکی ڕۆژانەداین، جا یان لە ئیشەکەمان لە کەرتی حکومییە، فەرمانبەرین، یان لە کەرتی تایبەتە، یان کارێکە خۆمان هەمانە لە بازاڕ لە شوێنێک کارێکمان هەیە. ئەم کارکردنە بێگومان کۆمەڵێک ئەتەکێت و کۆمەڵێک ڕێوشوێن و کۆمەڵێک یاسا و ڕێسای خۆی هەیە بێگومان و هەر کاتێک ئەو کەسانی لە کایەکە لە کارێکا ئیشەکەن ئەگەر هەستکردن بە بەرپرسیارێتی لەم کارە و لەم شوێنی کارەیان نەبوو بێگومان کارەکان ئەوی کە ئەوترێ یعنی وشەیەک هەیە ئێستا لەسەر زاری خەڵکیە یعنی تر ئەو شتە بەرەو گەندەڵی و بەرەو بۆگەنی و بەرەو جۆرێک لە بێسەروبەرەی ئەچێ بەڕاستی. ئێمە ئەمڕۆ باس لە گرنگی هەستکردن بە بەرپرسیارێتی لە شوێنی کارەکەین بە میوانداری زۆر بەڕێز مامۆستا فەلاح حەسەن مامۆستای زانکۆ بە سوپاسەوە بەڕێزیان لە ستۆدیۆ لەگەڵمان میوان. مامۆستا گیان بەخێر بێن. زۆر سوپاس، زۆر سوپاس. بەخێر بێن. ئەگەر لە یعنی لە title ی تەوەرەکەوە دەست پێ بکەین گرنگی لەوەدا چییە هەر یەکێکمان کە لە جەنابت لە مامۆستای لە زانکۆ من لێرە لەم کەناڵەکە کارەکەم ئەگەر هەستکردن بە بەرپرسیارێتیم نەبێت لەم شوێنی کارم جەنابت ئەو ئەوی تر چی گوزەرە یان هەستکردن بە بەرپرسیارێتی بۆ گرنگە لە شوێنی کار؟ بەڵێ زۆر سپاس بۆ جەنابتان. هەستکردن بە بەرپرسیارێتی لە شوێنی کاردا چەند خاڵێکی زۆر زۆر گرنگ بەدی ئەهێنێت لە هەر دامەزراوەیەکا بێ جا لە کەرتی تایبەت ببێ یا لە کەرتی حکومی یا لە هەر شوێنێکا ببێ. خاڵ یەکەم باڵێن quality ئەنجامدانی ئیش و کارەکانە. quality بە دوو تەوەری جیا، یەکیان لە کاتی پێویست بۆ ئەنجامدان، تۆ چەند کاتت پێویستە بۆ ئەنجامدانی هەر کاتێک، ئەمە بە تایبەت لە دامەزراوەکانی کەرتی تایبەت زەقتر دەرئەکەوێت کاتێک تۆ ئیشەکە سپێری بە هەر کارمەندێک ئەو کارمەندە چەند کاتی پێویستە، ئایا کات بە هەدرەیە یاوەکو کاتی پێویست وەکو خۆی چەنی پێویستە بە ئەمەندە ئیشەکە ئەنجام ئەیات. ئەمە خاڵی گرنگە لە quality یا. بەشی دووهەم quality ئیشەکە، خودی quality ئیشەکە کە ئەنجام ئەدرێت، هەڵبەتە چ لە دامەزراوەی حکوومی بێت چ لە دامەزراوەکانی کەرتی تایبەت، quality ئەنجامدانی کار کاریگەری ئەبێت لەسەر تەواوی دامەزراوەکە و بەرهەمی دامەزراوەکە و ئەو خزمەتگوزارانی کە پێشکەشی ئەکا و هەتاوەکو دواتر. ئەمە لە دوو بڕگەی تەنها لە quality ە، بەڵام خاڵی دیکە زۆر هەن کە لە دەرئەنجامی هەستکردن بە بەرپرسیارێتی لەلایەن کارمەندانەوە بەدیێت. یەکیشە لەو خاڵانە کە ڕقابەت زۆر پێویست نییە، چاودێری ئەو دامەزراوەیەی کە کارمەندانی یان تیمی ئەو تیمەی کە ئیش ئەکەن بە بەرپرس و کارمەندانەوە گەر هەست بە بەرپرسیارێتی هەبێت زۆر پێویستت بە ڕقابەت و چاودێریکردن نییە، چونکە تۆ دڵنیایت ئەو کەسە ئەو ئیشەی پێ ئەسپێری ئامانجەکەی لا ڕوونە، هەوڵە ئامانجەکە بە quality یەکی بەرز بۆ کاتی دیاریکراو جێبەجێ بکات، ئەمەش خاڵێکی زۆر زۆر گرنگە. ئەسڵەن ژینگەیەکی خۆشیەتە کایەوە لە ناو دامەزراوەکەدا کە تۆ ڕقابەت زۆر بە قەوەت نەبوو، بەڵکو self ینی ڕقابەی زاتی هەبوو. لە ڕقابەی زاتی لە چیەوەیە هەستکردن بە بەرپرسیاری دروست تیەوە بەدەستیەت. خاڵێکی دیکە کە زۆر زۆر گرنگە بەدەستیە، ئەمەیان بەرەو پێشچوونی هەر دامەزراوەیەک پێویستی بە بیرۆکەی تازە و داهێنانی تازەیە. بیرۆکەی تازە و داهێنانی تازە لە هەر دامەزراوەیەک ببێ لە کارمەندەوە سەرهەڵەیە، لە تیمەکانەوە سەرهەڵەیە. گەر ئەم هەستە نەبێ بە بەرپرسیارێتی، بە دڵنیاییەوە کارمەند موبادراتی نابێت، دەستپێشخەری نابێت، ئیبداعی نابێت. بۆیە ئەبێتە هۆی ئەوەی کە دامەزراوە نەتوانێت بەرەو پێشەوە بچێت. ڕەنگە من بیرۆکەیەکم لەلا ببێت بۆ بەرەو پێشخستنی کارەکەی خۆم، بەڵام لە دامەزراوەکەمان گەر هەست بە بەرپرسیارێتی نەبێت لەلای من، ئامادە نیم من ئەم بیرۆکەیە بخەمە ڕوو ئیشی لەسەر بکەم و ڕەنگە ئەسڵەن واش ببینم کە ئەرک لەسەر خۆم زیاد دەکەم. ئەمەیان زۆر زۆر گرنگە کە ئیبداع و بەرەو پێشوون و دەستپێشخەری هەر هەبێت، سەرچاوەیشیان لە حەقیقەتا هەستکردنە بە بەرپرسیارێتی. مامۆستا هەستکردن بە بەرپرسیارێتی پێویستی بە بناغە و بە پەروەردەی خێزان هەیە بۆی بگوازرێتەوە بۆ ئەم کەسە هەست بە بەرپرسیارێتی بکات لە شوێنی کاریدا؟ پرسیارێکی زۆر زۆر جوانە. بە حەقت ئێمە لە هەموو شوێنەکە کە باس هەست بە بەرپرسیارێتی ئەکرێت یەکسەر ئەچین بۆ ئەو tool انەی ئەو ئەدەواتانەی کە بەدەستی ئیدارەی دامەزراوەیە چۆن من هەست بە بەرپرسیارێتی لە ناخی کارمەندانە بخڵقێنم بەڵام ئەمە دیوێکیانە دیوێکی دیکە هەیە لەسەر کارکتەرەکەیە ئەو کەسەی کە ئەو کارمەندەی کە ئیشەکە زۆر جار کارمەندە هەیە لە مەوقفێکی دوو کارمەندن لە مەوقفێکی قورسدان یعنی مثلا دامەزراوە چۆن چۆنی هەڵسوکەوت لەگەڵ کارمەنداناکە ڕەنگە بە عەدالەت نەبێ ڕەنگە دانپیانان بەو کارە باشانەی کە کارمەند جێبەجێکات نەبێ هەتاوەکو دواتر لەو خاڵە negative انە بەڵام سەیرەکەی ئەو کەسە کارکتەری وایە، کەسایەتی وایە کە خۆی هەر هەست بە بەرپرسیارێتی لە ناخیا هەیە بەرامبەر بە کارەکەی. ئەمە لە کوێوە یەت؟ لە background ی خێزانیەوە یەت. ئەبێ بە لە کارکتەری، لە کەسایەتی ئەم کەسە چەسپێنراوە. بۆیە خۆی بە تەبعی وایە و هەیشە هەر تەبیعەتی وایە لاموبالاتە زیاتر وەک لە هەستکردن بە بەرپرسیارێتی. هەرچی لەگەڵاکەی ناتوانی بیهێنیتە سەر ئەو ئاستەی کە هەست بە بەرپرسیارێتی بکات. ئەمە دیوێکیانە. بە تەئکید کاریگەری هەیە پەروەردەی خێزان لەسەر کەسایەتی ئینسان، کەسایەتی ئینسان کاریگەری هەیە لەسەر ئەوەی کە ئایا هەست بە بەرپرسیارێتی ئەکا یان نا. دیوەکەی دیکە ئەمێنێتەوە بۆ دامەزراوە چۆن چۆنی مامەڵە لەگەڵ کارمەندان ئەکا و بتوانێت ئەو هەست بە بەرپرسیارێتیە دروست بکات لە ناخی کارمەندانە. باش مامۆستا ئەگەر باس لە دامەزراوە بکەین بە با بڵێین شێوازە گەورەکەی یعنی حکومەتی هەرێم بێنینەوە بە نمونە ئەبینی ئەم دامەزراوەیە بەرامبەر کارمەندەکانی خۆی بەوەفا نییە بۆ نمونە لە کاتی خۆیان ئەو با بڵین پێویستیە دارایی و ئەو ماف و بەڵێن شایستە دارایی فەرمانبەر کارمەندەکانی هەیە لە کاتی خۆیان نایدا بۆ مانگ لای حکومەتی هەرێم 6 ڕۆژە بۆ نە ساڵ دوانزە مانگ نییە نۆ مانگە یا دە مانگە ئەمانە ئەگەر کابرا زۆر ینی لە خێزانێکی باششەوات بێ هەستکردن بە بەرپرسیارێتیشی زۆر باش بێ بەڵام کاتێک ئەبینێ لە دامەزراوەکەی ئەم ئەرک جێبەجێکا و لە بەرامبەرە مافەکەی وەرناگرێت خۆی لە خۆیان ئەمە وا لە ئەم کارمەندانە ئەم موئەسەسەیە ناکا یانی هەست بە بەرپرسیارێتیان ئەگەر هەش بێ وەلای خەن یا کاڵ بێتەوە؟ بە دڵنیایەوە حەق و حقوق و دیوە دارایەکان یەکێکە لە ئەدەواتەکان کە کاریگەری هەیە لەسەر هەستکردن بە بەرپرسیارێتی بەڵام تەنها بڕگە نییە. جەنابت هێنانتەوە سەر حکومەتی هەرێم بە گشتی. ئەمە ڕەنگە لە ناو کۆمەڵگایە زیاتر لە وەلائی کۆمەڵگا ڕەنگ باتەوە وەک لەوەی کە کەسێک لە دامەزراوەکەی خۆیە. بە حەقیقەت بۆ ئەم بابەتە ئەبێ بچێ ناو دامەزراوەکان هەر فەرمانبەرێک لە چ فەرمانگەیەکە لە فەرمانگەیەکە ئیش ئەکات فەرمانگەکە چۆن تەعامول ئەکات. لەگەڵ ئەم کارمەندەیە. ئەمە ڕەنگە تەماسی زیاتر ببێت وەک لەوەی کە سەیری ئەدائی حکومەت بکرێت یاوکەتە بەڵ دڵنیاییەوە کاریگەری بەجێ دێڵێت بەڵام ئەگەر کە لە ناو فەرمانگەکە ئەو کەسە بە شێوازێکی تەندروست مامەڵەی لەگەڵ بکرێت یعنی ئێمە ئەبینین کە فەرمانگەکان لە کاتی بوونی قەیران و هەتاوەکو دواترە بە شێوازی جیاواز مامەڵە لەگەڵ کارمەندان. مامۆستا با من نمونەی عەزیز جەنابت کەم بۆ نمونە کابرا لە دایرەی مرورە ئەبینێ ڕۆژانە ئەم هەموو پارەیە بە دەستی خۆی وەرەگرێ و ئیخاتە خەزێنەی حکومەتەوە لە باج و خەراجە لە ئاو و کارەبایە ئەم پارەیە ئەبینێ دێت یانی ئەم پارەیەکی زۆر ئەبینێ دواجار نابینێ بدرێتەوە بە خۆی و بە خەڵکی دیکە ئیتر هەست بە پرسیارەتی چی بکانی بەڕاستی. بەڵێ ئێمە خۆمان ڕەنگە هەست بەوە بکەین کە لە فەرمانگەکانە پێش قەیرانەکانی 2024 کە دەست پێ 14 دەست پێ بکات 2014 دەست پێ بکات پێشتر کارمەند هەموو ڕۆژێک خۆی التزامی هەبوو بە دەوامەوە التزامی هەبوو بە ئیش و کارەکانیەوە ئەمڕۆ کەمن ئەو فەرمانگانەی کە هەموو ڕۆژێک هەموو ڕۆژێ کارمەند دەوام بکە ئەگەر بیشتەوێت هەموو ڕۆژێ دەوام بکە بە دڵنیاییەوە ناتوانێت ینی نە بەڕێوبەری فەرمانگە ئەتوانێت ئەو زەختە بکە نە کارمەند لە ڕووی دەرونیەوە ئیستعدادی هەیە ئەمە دەرهاوێشتەی ئەو دۆخەیە کە دروست بووە بەڵام بیرمان نەچێت لە کۆتاییا فەرمانگەکە خودی خۆی چۆن مامەڵاکە ئەوش کاریگەری هەیە یعنی ئێمە ئێستا زۆر جار لە قوتابخانەیە کابینیت. مامۆساکان ئەڵێ وەڵا لەبەر خاتر بەڕێوبەرەکەمە نەچمەوە. ڕاستە. ئەم مەوقفانەش هەیە. یانی من ئەگەر حکومەت ئێستا نەک مووچەکەم با زیاتیشم باتێ لە فەرمانگەکەما بەڕێوبەرێک هەبێ کە نەتوانێت چۆن تەعامل لەگەڵ منا بکات دەرهاوێشتەی ڕەنگە لەمە خراپتر ببێت. مامۆستا باست لەوە کرد ینی ئەمە تا چەند گرنگە ینی ئەم هەستکردن بە بەرپرسیارەتی هەڕەمی بێ ینی لەسەرەوە شۆڕبێتەوە بۆ خوارەوە بەڕێوبەرێکە هەست بە بەرپرسیارەتی بکات لە کاتی خۆی دەداوام بکات ئەمە ئەگوازێتەوە هەر هیچیش نەڵێ لەگەڵ کارمەندەکانیا ئۆتۆماتیکی کارمەندەکانی چاو لەوەکەن. وایە ئەزانی هەستکردن بە بەرپرسیارەتی ڕەنگە لە لە تۆپی حەرەمەکەیە هەبێت بەڵام هەستکردن بە بەرپرسیارەتیەکەی نەیگەیاندۆتە ئەو ئاستەی شێوازی مامەڵەکردن لەگەڵ کارمەندانە لەگەڵ قاعیدەیە کە چۆن مامەڵەیان لەگەڵا بکە بۆ ئەوەی هەست بە بەرپرسیارێتی لە ناخیانە بچێنێت. ئەو توانایی نییە هەست بە بەرپرسیارێتی کات بەڵام قابلیت ئەوەی نییە توانای ئەوەی نییە ئەمە تەوزیفی بکات یعنی من خۆم هەست بە بەرپرسیارێتیەکەم بەڵام ئەو کارمەندانەی کە لەگەڵ منان لە فەرمانگەکەمان من نازانم چۆن هەست بە بەرپرسیارێتی لە ناخیانە بچێنم. خۆشم وەکو بەڕێوبەری یعنی وەکو نمونە ئەگەر ئەو کەسی کە بەڕێوبەری فەرمانگەیەکە هەست بە بەرپرسیارەتیەکە بەڵام نازانێت چۆن کارمەندانی وا لێ بکە هەست بە بەرپرسیارەتی بکەن. ئێمە کێشەمان زۆرە لە هەستکردن بە بەرپرسیارەتی خۆیم بۆیە من وتم دائیمەن لە کەرتی تایبەت ئەم بابەتانە زیاتر زەق ئەبێتەوە وەک لە کەرتی حکومی بە حەقیقەت چونکە لە کەرتی تایبەت مبادرات زیاترە دەستپێشخەری زیاترە ئەگەر هاتوو بەڕێوبەری فەرمانگەیەک بە شێوەی عادلانە نەتوانێت مامەڵە بکات نەتوانێت دەستخۆشی زوو بکا لە ئەو کەسانەی کە ئەوەکە نەتوانێت گوێ لە مبادرات بگرێت دەست پێشخەرەکان بگرێ نەتوانێت دەسەڵات بات بە هێنیانی ئێستا ئێمە زۆر زۆر جار هەمان حتا ئەمە ڕەنگە لە کەرتی گشتیشدا زۆر زۆر دەرکەوێت بەڕێوبەر ئەچێ micromanagement ەکە کە هاتە micromanagement ەوە بە حەقیقەت کارمەندان وردە وردە بێزارە بن ئەوجا ئەمێنێتەوە سەر ئەوەی ئەو کارمەندە تا چەند هەست بە بەرپرسیارێتی خۆی لە کەسایەتیە هەیە و تا چەند موکتەسەبە ئەوانەی کە موکتەسەبن بە دڵنیاییەوە یعنی تۆ بەڕێوبەرێک کە بێتە ئەو ئاستەی micromanagement بکە وردە خاڵەکانیش تەدەخولی تیا بکە ئەمە وا بکە ئەوە وا مەکە ئەمە بۆ وا بوو ئەمە إلى آخره بە دڵنیاییەوە ئەو کارمەندە وردە وردە هەستەکات من ئەو ئیشە ئەکەم کە پێم دراوە لەوە زیاتر پێویست ناکات ئەوە بکەم خۆی ئاگای لە هەموو شتێک هەیە بەڕێوبەرەکەوانە بەڵام کە من ئیشێکمان سپار بە کارمەندێک گرنگە بۆ ئەوەی هەستی بەرپرسیارەتی تێدا بچێنین یەکەم دیار ببێ ئامانجەکان چییە وەکو کرێکار مەسەرەوە نا ئەمە جا هەموو جار بڵێن بلۆک هەڵگرە لە شوێنە کۆبی خەرە شوێنێک نا ئامانجی ئەم ئیشەی تۆ چییە ئەو quality کە مەتلوبە دەسەڵاتی پێویستی بیتێ دەعمی بکەیت دەستخۆشی لێ بکەیت پێزانین ئەمە زۆر گرنگە و پێزانینیش بالمناسبە دوو شێوازی هەیە دەستخۆشی هەیە ئێستا بەس دەستخۆشیکی لێ بکە کارمەندێک ڕەنگە زۆر زۆر پێی خۆش ببێ نووسراوێکی شکر و تەقدیرێکی وکە ڕەنگە زۆر پێی خۆش ببێ و هەیشە بە حەقەت دیوە مادەکەی لێک ئەیاتەوە یعنی بۆیە لەبەرچاو نەگرتنی جهودەکەش ئەمەش کە خاڵی ئەخیر بوو باسمان کرد وتمان ئامانجێکی دیاریکراو ببێت پێدانی دەسەڵات ببێت، دەستخۆشیکردن و پێزانین ببێت، بەڵام پێزانینەکە زۆر جار ناعەدالەتی کە تایە دروست ببێت ڕەنگدانەوەی خراپی ئەبێت لە هەستکردن بە بەرپرسیارێتی. مامۆستا هەر خودی هەستکردن بە بەرپرسیارێتی خۆی ئەکرێ بڵێین زگماکیە و هەر لەو کاتی لە دایکە بین یان ئەوەی کە باس کرا لە پەروەردەی خێزانەوە دروستە بێ یان ئەکرێ کارمەندێک کەسێک فەرمانبەرێک لە شوێنی کارەکەی پێشتر هەست بە بەرپرسیارێتی نەبووبێ، بەڵام بەهۆی چواردەورەکەیەوە یان بەڕێوەبەرەکەیەوە بتوانرێ هەستی بەرپرسیارێتی تێدا دروست بکرێت. بەڵێ، ئێمە لە پێشا وتمان پەروەردە و ژینگە ئەمە خاڵێکە کە کەسایەتی دروست ئەکا. کەسایەتی هەیە هەر خۆی هەستی بە بەرپرسیارێتی هەیە، لە ناخێ هەر هەیە. ئیشەکەی ئەیتێ هەرچییەک ببێ هەستێک لە ناخێ هەیە و هەشە موکتەسەبە لە دایرەکەیەوە. باشە لە دائیرەکەیەوە لە فەرمانگەکەیەوە ئیتر ئەگەر چ کەرتی تایبەت بێت چ کەرتی گشتی بێت تایە دروست ئەبێت. بۆ ئەوەی تیایا دروست ببێت، هەندێک خاڵمان باس کرد کە شێوازی ئیدارە چۆن مامەڵەی لەگەڵا بکا کە ئامانجی دیاریکراو ببێت، پێدانی دەسەڵات ببێت، پێزانین ببێت، تەقدیر ببێت، دەعم ببێت، گوێ لێ بگیرێت، ئەمانە بەشێکن. ژینگەی هەستکردن بە بەرپرسیارێتی، یەعنی من ئێستا ئەگەر چوار کارمەندم هەبێ، سێیان هەست بە بەرپرسیارێتی نەکەن، ناتوانم ئیش لەسەر دانەیەکیان بکەم ئەو هەستەی تیا بچێنم. وردە وردە ئەو ژینگەیە ئێمە ئەو ژینگەی دامەزراوەکە ئەمەی تیا زاڵە بێ کە من ئەو ئیشەی کە پێمەدرێ جێبەجێ یەکەم هەرچۆنێک ببێ و ئەڕوات و ئیشەکەم لە دەوام هاتمە دەرەوە ڕەبتم بە فەرمانگەکەوە نامێنێت و هیچ پەیوەندیم پێوە نیە و ئامادەش نیم بەڵام ئەگەر ئەو ژینگەیە تیایا ببێت ئێمە سێ چوار کەسن پێنج کەسم لەگەڵایە هەمووی هەست بە بەرپرسیارێتیەکە وردە وردە لە ناخ منیشا دروست ئەبێت بەڵام استبقاء یعنی مانەوەی ئەو هەستکردن بە بەرپرسیارێتیە و لەوەش گرنگتر مانەوەی ئەو کارمەندانەی کە هەستکردن بە بەرپرسیارەتی لە ناخیانە هەیە و هەستکردن بە بەرپرسیارەتی تیایانە بەرزە مانەوەیان لە فەرمانگەکەم ئەوەشیان خاڵێک زۆر زۆر گرنگە زۆر جار تۆ کارمەندی باشت هەیە هەستکردن بە بەرپرسیارێتی وێنای خەریکین بەڵام سەیرەکە کارمەند فەرمانگەکە بەو شێوەیە بەڕێوە ناچێت دائیمەن ئەو شتێک کە زەقە لە فەرمانگەیە کە ئەچی بە تایبەت لە کەرتی گشتیدا مەسەلەن ژوورێک کە چوار کەسن سەیرەکەی ئەو چوار کەسە هەمان ئیشیان هەیە هەمان level ن ینی تایبەت لە کەرتی گشتیدا ئێمە لە ڕووی مووچەوە زۆر فەرق ناکرێت بە مدەی خزمەت و ئەوانەیە کاتێک ئەیتە سەر ئەوەی کە ئیشەکان سەرکە ئیشەکە بە کەسێکیان زیاتر ئیشەکە یعنی کەسێکیانە ئەو شعبەی هەڵگرتووە ئەو کارانەی ئەو ئەرکانەی ئەو شعبەی هەڵگرتووە بە کاملی سیانەکەی دیکە کەمتر خۆیان ئەیەن لە ئیش ئەمە ئەمە ڕەنگدانەوەیەکی زەقی ئەوەیە کە ئەویان هەست بە بەرپرسیارەتیەکە سیانەکەی دیکە ناکرێت. مامۆستا تا چەند گرنگە زیادە ڕۆیش نەکرێت لە هەستکردن بە بەرپرسیارەتی یعنی بەڕێوبەرێکە بەڕێوبەری ژوورێکە بۆ نمونە شتێکی بچووک بێ بیکا بە هەرا من بیستومە بەڕێوبەری وا هەبووە کارمەندەکەی پێنج شەش دەقە دوا کەوتووە ینی 8:40 دەقە کردێتی بە فلیمێک یعنی لێی تووڕە بووە ینی پێویست ناکا بەو قوڵیەش ئەو هەستکردن بە بەرپرسیارەتیە بگرێتە ئەستۆ ئەو کەسە. جەنابت زیاتر ئێسا پرسیارەکە لەوە بوو کە بەڕێوبەر چۆن مامەڵە لەگەڵ کارمەندانا بکات بەڕێوبەر لەگەڵ کارمەندانە تەبعەن من بەلای منەوە هەموو جارێک ئەیڵێم عەدالەت گرنگترین خاڵە عەدالەت لە مامەڵە من هەڵەیەکم کرد بەڕێوبەرەکە چۆن مامەڵە لەگەڵ مناکە هاوڵەکەم هەڵەیەکی کرد چۆن لەگەڵ ئەوەیان مامەڵاکە باشە من هەڵەیەکم کرد بەڵام کاری زۆر باشیشم کردووە چۆن چۆنی مامەڵ لەگەڵ کارە باشەکانمان کرا چۆن چۆنی لەگەڵ هەڵەکەمان ئەکرێ باشە لەگەڵ هاوڵەکەشمان هەمان شت خاڵێکی دیکە کە زۆر زۆر گرنگە بە حەقیقەت ڕەنگە لە وڵاتانی خۆمان هەندێک قیەمی خێزانی و قیەمی ئینسانی زیاتر زەقە لە کۆمەڵگای کوردیا باس ئەکەم ڕەنگە زۆر زۆر بەدی نەکرێ بەڵام کە هەر چوویتە دەرەوەی وڵات و دامەزراوە نێو دەوڵەتەکانە بینی زۆر زۆر زەقە کە عەدالەتە لە salary ە ئەو حقوقەی کە من وەری ئەگرم بەرامبەر بەو ئیشەی کە ئەیکەم ئایا محل تەقدیرە بەڵێ من دەست خۆشیم لێکرێ بەڵام لە کۆتایە سەرەکی موچەیەکە ئەدرێتێ بەرامبەر بە بازاری کار زۆر کەمە موچەیەکم ئەدرێتێ بەرامبەر بە هاوڵەکەم زۆر کەمە ئەمە شێوازی مامەڵەی بەڕێوبەرەکە تا چەند زەخت نەکا. بەڵام دیوەکەی دیکە هی پرسیارەکەی جەنابت ئەگەر ئەوە وەرگرین من خود خۆم وەکو کارمەند تا چەند گرنگە هەستکردن بە بەرپرسیارێتی بەرامبەر بە دامەزراوەکەم لەژێر کۆنتترۆڵا ببێت تا ئەو ئاستەی کە من ئیشەکانم لە دامەزراوەکە نەهێنمە ماڵەوە کاریگەری لەسەر ژیانی خۆم و خێزانم نەبێت. یعنی ئینسان هەیە حتاوەکو لە ماڵەوەیش لەبەر ئەوەی هەست بە بەرپرسیارێتی ئەکا سەیرەکەی ئیش ئەکات بۆ بۆ دامەزراوەکە ئەم کەیسە حتمما ئەبێت و بەتایبەت لە کەرتی تایبەتە ئەم شتانە ڕوو ئەیات و کەیسی emergency مان هەیە کە تۆ لە ماڵەوە ئیشەکەیت بەڵام کە زۆر بوو زۆر بوو من هەر بوو بە دائمی و ئەو شتانە کاریگەری لەسەر خێزانم هەیە ئەمەیان خاڵێکی negative ە بۆ دواتر بۆ خودی خۆم و بۆ خێزانیشم. وەک دوا پرسیار مامۆستا باسی کۆمەڵگەی کوردیت کرد خۆ دەزانی کاریگەریەکی قوڵی ئاین ئاینی پیرۆزی ئیسلام لەسەر کۆمەڵگەی کوردی هەیە تا چەند. ئاینداری، ئیلتیزام بە ئایینەوە، ئەوەی کە پێی ئەوترێ لە خوا ترسان. ئێمە ئەومانەی ئەڵێ رأس الحکمة مخافة اللە. یانی تۆ لە هەر شوێنێکا بی لە خوا بترسە ئەم ئیشە مەکە. یانی ئەگەر لەبەر بەڕێوبەرەکەشم نەبێ، لەبەر فڵان کەسیش نەبێت، لەبەر خاتری خوا ئەم ئیشە نەکەم یا لەبەر خاتری خوا ئەم ئیشە بکەم. ئەم کاریگەری قوڵی ئاینە، ئیلتیزام بوون بە ئاینەوە، خوای گەورە بە ڕەقیب دانان بەسەر کارەکانی خۆتەوە، تەئسیری هەیە لە بەرەو پێشبردنی هەستکردن بە بەرپرسیارەتی؟ زۆر جوانە. ئێمە کۆمەڵگای کوردی ئەمەیان ڕەنگە زۆر کەس بۆی هەبێ لەگەڵما بن و بۆی هەبێ لەگەڵ نابێ من تەحلیلی خودی خۆمە. کەسایەتی تاکی کورد کاریگەری ئایین لەسەری لەسەر کەسایەتی زۆر زۆر زەق حتا ئەوەی کە ئەلتیزامی بە لایەنە دینەکەیشەوە نەبێ لە ناو کۆمەڵگا ئەو عادەت و تەقالیدە ئەو مەبادیئانەی کە هەن ئەو هەڵسوکەوتانە پەیوەندی دراوسێ بە دراوسێ پەیوەندی من بە کەسێک لەسەر جادە بەشێکی زۆری دەرهاوێشتەی ئایینە، ئایین گواستوێتیەوە بۆ کۆمەڵگا، دەرئەنجام کۆمەڵگا ئەیگوازێتەوە بۆ تاک. بۆی هەیە کەسەکە هەستکردن بە بەرپرسیارەتی تایە زۆر لە ئاستێکی بەرزا ببێ و التزامێکی ئەوتۆشی نەبێ بە ئایین، بەڵام ناڕاستەوخۆ کاریگەری ئایینەکە لە پەروەردەی خێزانەوە هێناوێتی، پەروەردەی خێزان کاریگەری ئایین لەسەریا زۆر زۆر زەقە بەتایبەت لە کۆمەڵگای کوردیدا بەڕای من ئەمەیان ڕەئیە یعنی بۆچوونی منە کە کۆمەڵگای کوردی زۆر زۆر لە ژێر کاریگەری ئایینە بووە و حتمما ئەمە طبعا باش هەیە و خراپش هەیە هەیشە لە دەرەوە بەڵام گەر بڵێی ڕاستەوخۆ ئاینەکە ئێمە وڵاتان دیکەمان هەن کە زۆر ملتەزمن بە ئاینەوە ئەو ڕەنگدانەوە تیایانا نابینرێت یانی یانی وڵاتەکە بە ناو ئاینەوە ئاین تیادا دەزاڵە با بڵین التیزام بە شاعر دینیەوە زۆر بە هێسترا و ینی من من هەستەکەم زۆر زۆر التزام بە شاعرەوە لە وڵات کورد زۆر باشتر وەری گرتوانی بە جوانتر وەری گرتووە کورد بە پاکتر ئاینی وەرگرتووە. بە پاکتر ئاینی وەرگرتووە و ڕەنگدانەوەی ئایین لەسەر خێزان زۆر زۆر زەقە و ڕەنگدانەوەی خێزانیش لەسەر پەروەردەی تاکەکەس نکوڵی لێ ناکرێت. بێگومان. مامۆستا لە کۆتاییدا گرنگترین ڕێنمایی چییە بۆ کارمەندێک لە شوێنەکە کارەکە بۆ بەڕێوبەرێک بۆ کاسپێک لە شوێنی ئیشەکەیدا لەوانەیە خودی خۆی شوێنەکەی یاخود دوکانەکەی با بەڕێوە کەسیکەی لەگەڵا نەبێت لەوێژەر هەست بە بەرپرسیارەتی پێویستە ئەنجامی بدات بە شێوازێکی گشتی. تەواوە با لە کارمەندەکەەوە گەر دەستی پێ بکەین هەر کارمەندێکە هەستکردن بە بەرپرسیارێتی تیادا بەهێز ببێت توانای هەیە دامەزراوەکە بەرەو پێشەوە بەرێت خۆشی بەرەو پێشەوە ئەبات یعنی من لە ئەندەر ئەنجامی هەستکردن بە بەرپرسیارێتی جاری وا هەیە خۆم ماندوو ئەکەم چەند ڕۆژێک مەبەستم لەسەر کەسایەتی وەکو نمونە ئەیهێنمەوە و کارمەندەکە چەند ڕۆژێک خۆی ماندوو ئەکا لەسەر شتێک ئەخوێنێتەوە بۆ ئەوەی بتوانێت ئەو ئیشەی کە لە بەردەستیایەتی بە quality ێکی بەرز بە شێوازێکی جوان جێبەجێ بکە بەڵکو بە مەبەستی دەست پێشخەری خۆی ماندوو ئەکا زیاتر ئەم خۆماندووکردنە خۆشی بەرەو پێشەوە ئەچێت لە ئاستی مەعریفی جێبەجێکردنی ئیشەکان. بەڵام بەرامبەر بەوە بە حەقیقەت بۆ خاوەنکارەکان ڕەنگە فەرمانگە حکومیەکان کەمتر ئەم دەسەڵاتیان هەبێ. بەڕاستی فەرمانگەکانی کەرتی تایبەت مەفروزە دەست گرتن بە کارمەندێکەوە کە هەست بە بەرپرسیارێتی لە ناخیا بەرزە زۆر زیاتر گرنگی پێبەن، بەداخەوە لە کۆمپانیا خۆماڵێکانە کەمتر ئەم شتە ڕەنگە بەدی بکرێت، دەعم کردنی نەفسی، دەعم کردنی مالی، دائیمەن ئاگاتان لەوە ببێت کە یان ئەمەیان بۆ خاوەن کارەکان کەسێک کە لە دەرەوەی وڵات یەت بە international تۆ حسابی ئەکەی زۆر جار کارمەندی خۆماڵیمان هەیە لەو بەهێزتر و تواناتر و شارەزاترە لە کۆتاییا کاتێک کە مقاڕەنە ئەکەن حەقی ئەو کارمەندە بە کە هەستی بە بەرپرسیارێتی هەیە و و یەکێکە لە فاکتەرەکانی بەرەو پێشچوونی دامەزراوەکەت. زۆر بەڕێز مامۆستا فەلاح حەسەن مامۆستای زانکۆ سوپاس بۆی لەم تەوەرەی لەگەڵمان بوویت. زۆر سوپاس. خوا بەخێر بێ سەرچاوم. زۆر سوپاس چاوم.